بەشداری ئافرەتان لە بەڕێوەبردنی پۆستە حکوومەکان لە سنووری داری گرمیان بە جۆرەی پێویست نییە. بەڕادەیەك بگرە ژمارە و ئافرەتانەی کە بەشدارن لە بەڕێوەبردنی پۆستە حکوومەکاندا بە پەنجەی تەنیا دەستێک دەژمێردرێن. ئەوەش ئافرەتانی ڕاگەیاندکار و چالاکوانانی بواری ئافرەتانی هێناوەتە دەنگ. ڕێژەی ژنان لە کۆمەلگای کوردیدا ڕێژەیەکی بەرچاو دیاری هەیە. بەرامبەر بە پیاوان ئەتوانم بڵێم ڕێژەی ژنان زیاترە. کەمی و یانەبوونی لەو پۆستانەدا دەگەڕێتەوە بۆ کۆمەڵێکەوە کاریەکەم هۆکارە کللتوریەکانە. ئەمە زیاتر هۆکارێکی گرنگاوە بە چکم کۆمەلگای ئێمە کللتوری ئێمە بە شێوەیەکی وا ناڕوانێتە ژنان کە بتوانێت چۆن بڵێ بەڕێبەرەتی ئەو پۆستانە بە شێوەیەکی بەرچاو بباتە ڕێوە. چکم دائمە هێز و توانا و قیادایی هەر بۆ پیاو لە کۆمەلگای ئێمە بەرچاو دیارە. باسی داری گرمیان بکەین لە هەر کۆبنەوەکی داری گرمیان و بەڕێبەرە گشتەکان هەموو ئامادە ئەبن ژنەکان بە پەنجەی دەست ئەژمێر درێن یانی ژنی دیانێ خۆ دیارە حکوومەت ڕۆکارە ئەحزابە سیاسیەکان هۆکارن ململانەیەکە ئەو ململانی و سەراعی کە ئەکرێت ژن ناتوانێت خۆی بدا لەو ململانەیە چونکە ئەگەر پیاوە ململانەیەەکە لەوانەیە شتی تر بڵێن بەڵام ژن ناتوانێت بەرگەی ئەو تۆمەت و کۆمەڵەشتە بۆی هەڵەباسرێت و بختان و ئەو شتانە ژن ناتوانێت بەرگە بگرێت بۆی ئەترسن. بەرپرسی لقی گەرمیانی کۆمەڵی ئافرەتانی کوردستان داواکارە خودی ئافرەتان تێبکۆشن و بێنە مەیدان بۆ ئەوەی شانبەشانی پیاوان کار بکەن. ئەم ساڵ لە سنووری داری گەرمیان یەک ئافرەت پۆستی حکومی وەرگرتووە. ئەویشی واخوازە کاوشەوەی کاری ڕێکخراوی لەو کارەیدا سەرکەوتوو بێ. کۆمەلگە و حزبەکان هۆکارن بۆ ئەوەی کە ئافرەتان لە دائیرەکانە ینی چۆن بڵێ کەم دیار بن و پۆست وەرگرن. پێویستە ئافرەتان زیاتر چۆن بڵێ بە ماندووبوونی خۆیان تێبکۆشن کە وەکو پیاوان شان بەشان کار بکەن. ئافرەت نیوەی کۆمەلگەیە. هەمیشە پیاوانی کۆمەلگەی کوردی ئەو گوتەیە دووبارە دەکەنەوە. بەڵام کەمی ئافرەتان لە بەڕێوەبردنی پۆستە حکوومەکان لە سنووری ئیداری گرمیان ڕێک پێچەوانەی ئەو گوتەیە و ئەوەش وا پێویست دەکا کە ئافرەتان زیاتر تێبکۆشن و پیاوانیش بڕوای تەواویان بەوە هەبێ کە دەبێ ئافرەتان شانبەشانی ئەوان کار بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.